دوای داخستنی کارگەکەی بۆ ماوەی چەند ساڵێک بەهۆی شەڕی داعش و قەیرانی دارایی دەیەوێت جارێکی تر کارگەکەی بکاتەوە. هەموو ڕۆژ دێنێ سەرکار ئەوە کارگەی بەس بەداخەوە ئیشەکە کەمە گەرنا ئەمە ئێستادادمانە سێ شەفتیش بکەین. قەیرانەکان لە هەرێمی کوردستان کاریگەری زۆریان لەسەر بەشێکی زۆری سێکتەرەکانی ژیانی هاوڵاتیان کردووە، هەر بەو هۆیەشەوە لاکۆی زیاتر لە 3000 کارگە زیاتر لە 1000 کارگە داخراون و هەزاران هەلی کاریش لەدەستراوە. بریکاری وەزارەتی پیشەسازی و بازرگانی دەڵێت داخستنی ئەو ژمارە زۆرەی کارگە لە هەرێم کاریگەری زۆری لەسەر ئاستی بەرهەم و دەستی کاری ناوخۆی و تەنانەت داهاتیش هەبووە. هەوڵیش دەدرێت لە داهاتوو پێداچنەوە با پێدانی مۆڵەتی کارگەکان بکرێت. ژمارەی ئەوانی کە هەن 3800 معاملمانەیە، ئەتوانم بڵێم لە حدودی 1000 معاملێک لە هەرێمی کوردستانە داخراون. لە ئایندەیە هەوڵ دەدەین کە ڕێکخستنەوەی ئەم شتانە زوو بەزووی بکەین بۆ لەبەر ئەوەی کە وڵاتی ئێمە ئیتر وڵاتی ئێمە ڕوو لە سماعاتە لێدانی بەرواری دروستکردن و ئکسپایری هەر کۆتیەکە و چێشی هەر کۆتۆچیش لێ دەنووسرێ. یەکێک لە خاوەن کارگەکانی شاری هەولێر دەڵێت گرفتی زۆریان هەیە بۆ ساختکردنەوەی بەرهەمەکانیان. داواش دەکات حکوومەت هەرێم کارسانیان بۆ بکات لە وەرگرتنی باج و ڕسوومات کە زۆری ئەو باجانە وای کردووە بەشێکی زۆر لە کارگەکان دابخرێن. لە ڕووی کارەبا و نرخی کارەبا و گرانە باج بەداخەوە شتێکی نوێ هاتووتە پێش ملکی حکوومەت کرێ دەداتە حکوومەت خاوەن کارگە ئەبێ بازی خانوبەرەشی لێوەر بگرن بەداخ ئەوە شتێکی ناقانونیە و مرازە عشمان کرد بەداخەوە هیچ فایدەی نییە. بازی دەرامەت دەدا ئەو کارگانەی بەپی یاسایی پەرەپێدانی پیشسازی دامەزراون بوردراون لە هەموو جۆرە بازێک تەنها بازی دەرامەت نەبێ و بازی دەرامەت دەدا خاوەن کارگە کرێش دەداتە شارەوانی کە ملکەکەهی ئەوە ئەگەر ملکەکەی خۆی نەبێ ئەگەر ئیساحی ملکیش بێ ئەوە ساحی ملک بازی خانوبەرە دەدا. بەڵام ڕێبەتی بازی خانوبەرە ئیلزامی کردینە کە بازی خانوبەرەش بدەین. ساڵانە لە هەرێمی کوردستان بەرهەمێکی زۆری ناوخۆیی لەلایەن زووتیارانەوە بەرهەم دەهێنرێتن و بەشێک لەو بەرهەمانەش لە کارگەکان جارێکی تر بە شێوەیەکی تر دەخرێتەوە بازاڕەکان. ئەوەی بۆ خاوەن کارگەکان کێشە و گرفت بێت ڕێکخستنەوەی یاسای کاری وەزارەتەکانی کشتوکاڵ و پیشەسازیە بۆ ئەوەی بتوان هاوشێوەی کارگەکانی وڵاتان بەرهەمەکانیان بخەنە بازاڕەوە. قارەمان زۆهر، کورسات نیوز، هەولێر.